کارەساتە بەسەرهاتە، سەیری کەن و پێبکەنن پڕ لە ساتە. هەموو هەفتە بابەتی جوان لە کەناڵی دیمەن تیڤی بۆ پیر و جوان. گەرمە ساتە چیتر بەسەرهاتە، تەنزاویە، تراژیدیە، کۆمیدیە. وەڵا کۆمیدیە. حاجی پێم بڵێ وەزعتان چۆنە؟ خۆی بلێ وەزعمان خراپە کوڕم. باشە لەبەر چی؟ ئەم سەردەمە قەباحەتە، مرۆڤی ئێستا ناڕەحەتە، قەناعەتیان هیچ نەماوە، کەس ئاگای لە کەس نەماوە، چاک و خراپ تێکەڵ بووە، گشتی بۆ پارە تێکچووە، گەرمە ساتە، بەسەرهاتە، کۆمیدیە. ئێ چیتر؟ لۆ خۆت تەمەشاکە. ئەمە دەبی بە بەردەوامی دوعای لۆ ڕەوف و لۆ ئەمسای ڕەوفی بکەیت ئەو نەبا ئەمە نەدەبووینە ساحێب و عادە. ئەی باشە قەی ناکا خە ڕەوف بۆ؟ ی کورە دی وا پارەی وی نیە لێی ڕادەکێشی. ئا وەڵایی خۆ ڕاست دەکەی بەڵام ئەڵێم شینە ئا ئەو سەرم بڕیوە بۆ مەسبەح چۆنە؟ کورە مەسبەحی چ جارێ با مەزرەعەکەی بکەی. ئێ بابە مەزرەعەکەی چی بکەی ئەڵێن مەمنوعە ئیجازەو نایەنیە. دە فەرموو کورە بابە بای هەندێ دۆست و ئەحباب برادەر هەیە لۆمان بڕوێنن. ئەها سەری کە شینە. ئەوە چیە؟ ئەها بڵێ ئەمە ئەکەم بە چی؟ چ؟ ئەمە ئەگەر ڕەوف زانیم دەستی ئایە خراپە ئەیەنم ئێرە کارەبای لیەم ئەیکوژم ئەلێرە ئاوا ڕایەگرم ئەیکەم بە ئەها فوارە لە لوتیەوە ئاو هەڵڵا. کورە بابە ڕەوفی بکوژی دوایە مەسدەڕی ماڵمان نامینێ مەسدەڕی پارەیە. وەڵا خۆ ئەوەش هەیە. ئەوە ڕەوف نییە؟ وەڵا ئەوە ئەوە ها هەر بە ڕۆشنەکەی ئەزانم ها لە نەعامە ئەچێ کاڕۆ ئاوا ڕۆ. لۆ ها بە کەساسی دەڕوا. ئەوە ئەوەتە. بە قوڕعان دەرێ شتێکی لێ قەومایە. فەقیرۆکێ. سلام علیکم. ئای بەخێر بێی ڕەوف گیان. سەرچاوم. باشیت؟ ئەدێ تو نەخۆش نەبووی؟ بابا نەخۆشم با. ڕەوف یەعنی تۆ نازانی شینە نەخۆشە؟ تۆ نازانی ڕیخۆڵەی پانزە گرێی ئیلتیهابی کردووە؟ حجاب الحاجزشم دڕایە. چێندەری؟ نەخۆشە. حاجز. ئەوها. ناو پەنچک. باشتر بی ئێستا؟ بڕێک بڕێک فەرقم کرد. ڕەوف واز لەو قسانە بێنە. باقی پارەکەو هێنا یان نا؟ ئا قوڕت بەسەر ڕەوف کورە عادی ژنەکەم زیز نەبوو. بۆ زیز بووە؟ ئێ کاکە نیوە پارە دای لۆ عەمەلیاتی وێی نیوەش نەمابوو دۆعام لێ کرد گۆتی پارەم نییە هەندە زێڕم مەی دەستی بگۆت کاکە زێڕەکەم دێ با شینە نەمریتن گۆتی نادەم ئەوانە کلاوچێ نازم گوتم کاکە بمدێ نەیدامێ و وەلا گۆتی ئیسراش بۆ ڕۆی زیز بوو. ئای قوڕبە و سەرە و ڕەوف. ئەرێ بە قورعان کاکی خۆم لێم قەومایە. ئێستا بەتەمای چی بیکەی؟ وەڵای بەتەمام بچمە کن مامۆستا لەگەڵ خۆم بیبەم. بچم ژنەکەم بینمەوە. دەبڕۆ باشە دەبڕۆ. نا نا ڕا مامۆستای ناوێ نا مامۆستا مامۆستای ناوێ نا. ئەی ئەمە بە خۆمان ئەدی ئا ئەزانی چۆنە ڕەوف ئێمە هەردووکمان شارەزاین شەهادەی بکالیۆرسمان هەیە لە دوو شتا من لە وەرگرتنی قەرز ئەمیش لە هێنانەوەی ژنی زیز. ئەدی. ئەرێ کورە شینە کورە ڕەشە ئەنگۆ پارەکەتان پێوە نەگیراوە ژنی منتان پێ دێتەوە کاکە. کورە بابە زۆر عەنتیکەی ناتەوێ ژنت بێتەوە مارێ. کورە ئاخ بەچ بڕوا بکەم ژنم بێتەوە مارێ. جایب کاکە لۆ خۆت بجەڕبێنە بزانە تەجروبە سەید البوڕانە یان نا. تۆ گوێ بگرە تۆ ناتەوێ خێزانەکەو بێنینەوە؟ ئێ کاکە ئێمە پیاوین خۆ هەموو شتێ لای ئێمە پارە نییە ڕەوف. ئەمە هەر لە ڕای خوای لۆت دەینینەوە فرسەتیشمان ناوێ. تەواو ئێمە پیاوین. بە قورعان ڕەشە شینە هەندم لێ دیتینە هەندم لێ دیتینە پێتان بڕوا ناکەم. بەخوا ئیتر کابرای زەلامەکی بێ عەقلی دەزانی دەلێ گەڕێ با بچێ دووی ژنەکە بزان دەینە یان نا. ئاخر بە یەک شەرتی. بە چ؟ لۆم نەینەوە دوای خراپتە بەس دەنم کورە. کورە ئەگەر نەماین ئەو حەقتە بی. بابە ئێمە پیاوەتی لەگەڵ ئەگەن خۆ خێری لێ ناسەنین خۆ ئێمە پارەی لێ وەرناگرین. ئێ دەزانم پارە ناسەنین بەس دەچم عەین وەشی پارەکەی لێ بێتن. ڕەوف ئێمە ئەچین ئەیهێنینەوانێ تۆ وەرە بۆ خۆ لای بە دەرگاکە بوەستە تا قەناعەتی پێ ئەکەین. ئەی وەڵڵاهی ئەگە ئەوم لۆ بکان ئەمن قەت قەت لە ساکەیان دەرناچم. ڕەوف با بڕۆین. بڕۆ بڕۆ. ئەوە سەیری چی ئەکەی تۆ؟ وەڵڵاهی زانسە مەرەقم لەو کۆنتەرە دایە بزانم قەت بۆ ماڵی خەزوری نافرۆشمەوە کۆنتەرە. کورە بابە شینە ئێمە جارێ با پلانەکە ئێمە دانێین ئەڕۆین هەنگاو هەنگاو ڕێی دەکەین. بەخێر بێن. سەلامەت بی یاخوا. باشی براشم. سەلامەت بی فەرموو ئەنگۆ لۆ چ هاتینە؟ فەرموو پێ بلێ لۆ چ هاتینە؟ نابێت نابێت فەرموو. نا ئەتوو دەبێ پێ بلێی لەبەر ئەوەی شەوەک و ڕۆژەک لە من گەورەتری زائیدەن ڕەشتریشی. ئەها ئەها سەیری کە ئێمە من وەکو ڕەشە ئەو وەکو شینە ئەدەبمان لێ باریە ئەخلاقمان لێ باریە ڕەوشتمان لێ باریە ئە ئە هۆی ڕاستی بێ براژن من بە ناوی خۆم و بە ناوی شینەوە و زائیدەن بە ناوی ڕەوفی هاوسەرتەوانیە هاتوینەتە خزمەت جەنابێ باوکی من بۆ سەر لە خۆت ئەشێوێنی وەرە ماڵ و حاڵەکەی خۆت ماڵ ماڵی ژنە. ئەمن بگەڕێمەوە ماڵێ دیسان بگەڕێمەوە کە ڕەئوفی ئەمن لەبەر ئەنگۆ ماڵم بەجێ هێشت. ئێمە لۆ؟ ئێ هەموو خەتا ئەنگۆیە ئەنگۆ چ پارەتان هێشت هەموو پارەی ڕەئوفتان برد خەڵاس کرد. خۆ دە فەرموو لەسەر چاکە و پیاوەتی بە ئەو پیاو خەراپ بووین باشە وا ها اتقی شر من احسنت الیه ئەخر خوشکی خۆم ئەمە نیە لە بۆ خاتری ڕەئوفی دەماویست مۆنیسەکەی لۆ بگرین بینینەوە پارەی لێ خواردیە. خوشکی من باوەڕت هەبێ ئەمشەو ڕەوفە ببینیایە ئاگر لە هەناو بەرەوە بۆ ڕەوف نەیەوێرا لە ماڵەکەیا بخەوێ ئەترسا. ئەوجا چی لێ بکەم ئەمن ناگەڕێمەوە یەعنی ناگەڕێمەوە. دەزانی چیە خوشکم یەعنی پاش ئەو تەمەنەی ئەخر عەیبە ئەتوو داوای تەلاقت کردیە ئەخر ئەخر چ چ بە عەشیرەتی خۆت دەرێی بابە عەشیرەتێکی گەورەت هەیە ئەخر عەشیرەت لەکەدار دەبی کو دەبی داوای تەلاقی بکەی. دایکی من ئەزانی چی ڕاستەکەی ڕەوف بێ ئەقڵە لەوەچێ ڕەوف دڵی ئازارابی باوکی من حسابی ماسیحەی بۆ بکە لە ماڵەکەیا تکاو لیەکەم. بۆ قسەی چ دەکەن من کەی داوای تەلاقم کردیە. ئەڵێن ئەگەر ئەم شەڕانە خەستر بێتەوانێ و تەڵاقی تێکەوێ و شەڕی تێکەوێ و دوایەوە مەڵێ عەیبە لەبەر گەڕەکە ناڕۆمەوە دایکی من. ئەمە من زیز بووم ماڵم بەجێ هێشت ئێستا دیسان بگەڕێمەوە ئەو خەڵکە چم پێ دەرێ. نا مەڵێ ڕەوفە مەڵێ ڕەوفە بڵێ ئەمە نیپاڵییە و کوردییەکەی فولە. نابێ ئەمن یەک قسەم کردێ ناگەڕێمەوە تەواو. یان نایەوە؟ نا نایەمەوە. برام. ئەوە چیە ئەو کەللەی داوێ دەرێ تۆپانی دەکەی. ئەوە دایکی من ئەزانی چۆنە با مەوزوعەکەو تێبگەیەنین قسەمان مەشکێنە. ماڵ لە خۆو تێک مەیە وەرۆ ماڵەکە دانیشی ئەگینا ئەگینا. زەرەر دەکەی. زەرەر زەرەرم کردیە چ ماڵ و حاڵ مایە هەموو شتمان فرۆشتیە چ پارەمان نمایە. زەرەری تاڵتر هەیە دایکی من یەیتەوە سەر سەر و سەر چاومان ئەوبەینەوە نایتەوانێ بڕیارم ماوە پوری خۆم ئەیەم بە ڕەوف. ڕەوف بەڵێ ئاخر عومرێ ژنی بە سەر من بینی هەر ئەوە مابوو. دەنا قسەشی لێ کرایە ئەو شەوەی ڕۆی قسەمان لێ کرد ئەوڕۆ لەوانەیە ئێوارێ مامۆستای بەین و ڕاست مارەی کرد. عاجز مەبە هاکە کارت بووە هاوجا لەو کارتە ئەنوسرێ ئامین بۆ ڕەوف. ئەوە بەڕاستتانە ئەنگۆ؟ ئەمێ درۆت لەگە دەکەی؟ بەتەمایە ژنێ بینی ڕەوف؟ هەستە برام با بڕۆین نایەتەوە هەستە. نا نا دانیشن چێوە دەڕۆن چێوە دەڕۆن مەڕۆن. ئێ دایکی من تۆ بە قسەمان ناکەی. نا نا بە قسەتان دەکەم دەکەم بەدە سەبرێکی بگرن. بەس ڕاوەستە دێیەوە یان نا؟ دێمەوە دێمەوە دەی دەی. بەس ڕەوف شەرتی هەیە ها. شەیتان بە نەعلەت بی دێمەوە. ڕەوف شەرتی هەیە دەیگۆ چار تاک بازنەکەی دە تۆ یەک تاک نوقستان بی نامەوێ. لۆی بفرۆشە بابە لۆی بفرۆشە قابیلە چیە؟ بفرۆشم؟ چیە؟ یاڵا دەفرۆشم. ئەیوت هینیشە ئەیوت کە شەڕمان بووە سەری زۆر لێ باوم ئەیوت دەنگێ هاو ئەوە دەف لێیە گوارەکانیشم بۆ بێنە لەگەڵ خۆت. دەگریا دەگریا دەیگۆ پێی گۆتیمە هێڕی پێی مەلێ هێڕە. نابینی چ زەرەرێکی کردیە حەقمە هەرچی پێم یەڵا خوشکم بەس قەی نا هەر دەگەڕێمەوە. لەسەر خێران ئەمە وا دەڕۆین ئێوارێ ڕەوف دێتە دووت بە پێشی دەکەوی باشە؟ باشە. ئەڵێم زێڕ سعری بەرزە یان نزمە؟ دەرێن هەستایە برام. ئیشەڵا ژیانێکی بەختەوەرە بن با بڕۆین. یاڵا هەستە با بڕۆین. دە ژیانەکی بەختەوەر. نە بەخێر چم بەخێر چم چ بکەم مەجبوورمەوە ژنی دێنی. خوایە لێت دەپاڕێمەوە خوایە ئەو زاژنەکەم بێتەوە خوایە بە تەنیایی گەل ناخۆشە خودایە خوایە بە قورباندم خوایە خوایە ئەو داژنەکەم بەهات بابایەوە هیچم نەدەویست. خودایە هاوار وەلا هاتن چ بوو؟ ڕەوف قایل بوو؟ چۆنی؟ سەرچاوم باشن باشی؟ والله ئەگە ئەمە ئەگە گۆمتان باشی تەواوە کورە شانسێکە هەیە هەر نەبۆشتی وا ڕەوف ئەو بە قوربانت بووم ماچک چ بوو چ نەبوو؟ تەواو ڕازیمان کرد کوێکو تۆزێشکە بڕۆ بیبەرەوە. بێتەوە ماڵێش نیە ئەتو دەبیە پیاوی ماڵێ ئەمری لەسەر دەکەی وەها فەقیرەی ترسایە. رەوف ئەیوت داوای دڵم کە بۆی دەرێنم. ئەه کورە بە قوربانتان کورە وەڵا شێرن کورە وەڵا زەلامن. کورە دە جێف دەمن هێڕ هوڕ گۆتمان چیت کە پێی نالێی هێڕ گۆتێ من هێڕم. تخوا. گۆتمان بەخیلیش ناکەی ها لە بە زێڕەکان کورە گۆتێ بو زێڕی لۆ دەفرۆشم هەر هاتەوە پێی بفرۆشە. ئەزانی چی تۆش لەمەولا پیاو بە لەگەڵی. نا پیاوم پیاو. ئەیوت ئەگەر ڕەوف لەگەڵما باش بێ من پارە و ماڵم بۆ چییە هەمووی بۆ ڕەوفە. بەڕاستە؟ ئەی چۆن؟ وەڵا دەمە خاک و خۆر. پارەی خۆشت نەمینێ ماڵی خەزورت کەون تەرەکی باشیان هەیە لەوانەیە لۆت بفرۆشن لەوانەیە. ڕەوف با بێنە سەر حسابەکەی خۆمان. ئێ ئەجا حسابی بۆ دەکە چەند؟ حسابی ئێمە ئەکاتە 400 هەزار. زۆرە. ئەخە سێ سەیری کە ها سەی بۆ من سەی بۆ ئەو دووسەم کردووە بە خێر کە ژنەکە و ڕازی بوو. ڕەشە ڕەشە قیچەک مساعدەمان بکەن شینە. خاتری بگرە خاتری بگرە. با 300 بێ. ئەه باشە قەیناکە. باشە. بەس یەک داواکاریم لەنگۆ هەیە. ئادەی. کو بە پیاوانە و بە مەردانە ژنەکەتان لۆ هینامەوە ئەوەش بە پیاوانە و بە مەردانە پارەکەم لۆ بینەوە. شینە و ڕەشە شارەزا لە بواری ژن هێنان و قەرز وەرگرتنەوە. تۆ تەوا قەناعەتان پێ دەکەم. تازە قەناعەت پێ دەکەم. دە بڕۆ دەی پارەکەمان بەرە زۆرت گۆ تاخیری ڕەوف. ئێ بای باب. یەڵە بێ. خۆ ئەوە نەبوو. ئەوە 150 تو. باشە. ئەوە 150 توش. یا ڕەبی خێر لێ بێ خێر لێ بێ ببینێ. دە بڕۆ دە تۆش دەزانی چی بکە پەلی ژنەکە و بگرە بە 150 یا تێپەڕ و بڕۆ. دە بڕۆ باشە. یعنی دێتەوە نییە؟ کورە دە بڕۆ دێتەوە ئەی هاوار. گەرمە ساتە بەسەر هاتە سەیری کەن و پێ بکەنن پڕ لە ساتە. ئەلو کاکە ڕەوف کۆی لە کوێن دەری؟ ئێ دە وەرە کاکە دە وەرە بەڵکو مشکلەی ئەو نازمەی حەل دەکەم. دە وەرە وەرە بڕەک زوو وەرە قوربانت دەبم. ئەوە چاوەڕێت دەکەم. ئێ دە وەرە بەخێر بێی سەر چاوم. ئەو ڕەوفە باد بە وەڵڵاهی. ماندی نەبی پیاوەکە. کچێ ماندی وەها ماندی هەر بە هیلاک چوویمە. لۆ خێر چ بووە؟ خۆت لەو سەری دەینەوە نییە؟ لۆ؟ کچێ مشکلەی کوڕت مشکلەی نازمی. کۆڕت کۆڕت هەر دەلێ کوڕی کوڕی توش نییە لۆ چیتی نازم هەر ئەو کوڕەتە یە دەی. کچێ بابە حەیام پێوە چووە دەچمە چ مەجسەکی هەر جارێ قسەیەکەم دەلێن بەخێر بێی ئەرێ وەخێرە ژنە چی لۆ ناینی ئێ کورە بابە مردم هەندی جوابی عالەمێ بدەمەوە ئاخە گەورە بووە گەورە تەمەنی گەورە بووە ئێستا بە حەق با منداڵی وەی هەموو لە کولیەی بان. قەی نا پیاوەکە تو نابێ بە قسەی خەڵکی بکەی نابێ عەجەلەی لێ بکەی ئەوە ژن هینانە خۆ هەوەنتە نیە خۆ گەمەی منداڵان نیە ئەتو جارەکەی دیش ئەو هات کرد ژنت لۆ هینا فەقیری جارێ نەگواستەوە یەکسەر دڵی لێ سارد بووە تو نابێ عەجەلە بکەی. عەلا کولین مشکلە نیە ئەوە کاکم ڕەوفم تێگەیاندە بەلکو دێ مشکلەی نازم لۆ حەل دەکا. چی برات ڕەئوف؟ ئەلۆ. پێف بڕەئوفە ناتانی مشکلەی خۆی حەل کە ئێستا ژنەکی هەیە حەفت تەختەی نوستانە. ئەوجا تەختە مهیم نیە بابە ئەخلاق مهیمە چقەی دێ وەڵا دەنا ڕەوف ژنی لۆ کوڕی ڕەسوڵی هینایە ڕەسوڵ دەیگۆ هەموو ڕۆژێ دوعای لۆ دەکرد وەڵاهی بابە کوڕم حەسایتەوە ژنی لۆ کوڕی مام خالیدی هینا عەینەن کابرا وە دەلێ بزانە ستۆ ژنی لۆ دەبیتەوە ڕاوەستە عەجەلە نا مەکە. وەڵە نابی بە قسەی کەس بکەی کوڕ هەر ئەو کوڕەمان هەیە تاقانێ پیاوەکە بە دڵی خۆی لێی گەرێ با بە دڵی خۆی بینی کچێ بە دڵی خۆی نابی نا تو زۆر عەند کەی لۆ دەزانی نابی؟ کچێ بابە تەمەنی ڕۆیشتە گەورەیە زۆر عەند کەی تو. قەیدی نا پیاو چەند گەورە بێ ئەوها بە تەمەی باشترە تو لۆ عەجەلەی دەکەی. هەوکە ئەتۆ ئەویشە لۆ من لێگەڕێ با کاکم ڕەوف بێ ئەمن دەزانم کاکم ڕەوف نیە نوقتەی لەسەر هەموو حەرفەکان دادەنێ. وەڵا من تەئکیدم ئەو کاکت ڕەئوفە هەر تێکی دەدا وەزعەکەی. هەستە هەستە دەرکەیە هەستە هەستە ئەوەندە زمانت درێژ مەکە کاکت ڕەئوفە کێیە؟ تێکی دەدا. ڕەئوفە کێیە؟ لا حول ولا قوة الا بالله ماشاء بە ئەمن دەزانم حەموو سوچی ئەو ژنەیە هەندی پشتی بگری عەجەلەی مەکە وەها مەکە لۆیە کوڕەش کوڕەش ببینی دەلێ وەلەم بۆ زەمبی قاتی عافیە زەلام نەتانی شەیەکی لە پرچی خۆت بدەی. عەمۆ. دە فەرموو فەرموو کاکە ڕەوف. لە مای. ئەرێ لە قابی لە شوێن. سلام علیکم. کوی کاکە ڕەوف. وعلیکم السلام. یا خوا بەخێر بێی. ئەتوم دیت مرتاح بووم. کورە ئەلۆ ئەمن نارێی. دە فەرموو دانیشە. فەرموو دانیشە. یاخوا بەخێر بێی. خوا حافت کە. بەخێر بێی ڕەوف. وەڵا عەوڵا براژن کوی باشی. سلام ماڵ مندار کونا. یا ڕەی باجی براژن ئەنی وەخت کۆی. کورە وەڵا وا چاوەڕێ ڕەحمی خوای دەکەم. بەمن بلێ چت کردەوە لۆ مەوزوعی نازمی. بوو بوو. هەبوو مالێکی هەندە باشن هەندە باشن. خوایە. ناوبانگیان لە هەموو دێکی هەیە. بزانە نەمگوت. ئەو دە ژنە بیبینە. حەین گلۆپ و گلۆپ ئاوا دەسوتێ. وەڵا. بەژنی درێژ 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 ئەم دی چەند درێژە. ماشەڵا. هەندی من درێژە. ئەو ئەوە ژنە هەسپە ژنی پێ دەرێنەوە. قسەکە ڕاست بی. ڕاوە چاوی ئەم ئەم بن پیارەیە. وەڵا. ئەو برۆیە ناسک و نازدایە حەین مانگە مانگە هەر هەر. یەعنی مەلیکە جەمالی دیتەوە. ئا ئا ئا. تخوا مەلیکە جەمالی. یەعنی لە جوانی وەسپی ناکری بێ وێنەیە. کورە ڕەوف وەڵا ئێرە و عەسمانی مەمنونی تۆ. ئەرێ وەڵا ئەوجا کاکە ناوی خوای لێ دەنین لە بۆ نازمی دەچین داخوازی. ئەوجا با نازمی گاز کەین دوو قسەی گاز کە بزانین چ پێ دەین. نازم نەزنوس باوە گیان. نزە دەوەرە بابە وەرە. داوای لێبوردن ئەکەم تۆزێ مەشغوڵ بووم. مامە ڕەوف بەخێر بێی. خوا بکارێ باش. یاخوا بەخێر بێی. خوا بکار بی. قوربانە مامە گیان. کوڕم. بەلێ. ئەوە مامت ڕەوف هاتیە. جا من هەر ئەو مامەم هەیە بڵێ بمرە مردوو. تەواو تەواو کوڕم. ئەوجا ئەوە کوڕم ئەوە ژنەکی لۆ تو دیتەوە. داوای لێبوردن ژن نایە. کوڕە دە گوێمان لێ ڕاگرە بزانە تۆ ژن لۆ دێت عەینە مەلکە جەمالە. بەڵێ بەڵێ. دەرێ بەژنی وەکی دار خورمایە. ئەوە دەموچاویتی مانگ چاردە لە عاسمانێ. کورە دەلێ ئەوە چاویتی بم پیالە ویل کەپی سەیارەی ڕوومەت سۆر عەینە پرتەقاڵ. جا ئەوەی کە مامم دۆزیەتەوە کونە پەپووە. کورە کەنە کە پوو چ داتو زۆر حەزی. عالیت تەمەشاکە کونە پەپووی چ تەمەشاکە. لایبە. ماشەڵڵا ماشەڵڵا. وەڵا من ژن نایەنم باوک. قومری قومری ئەوە ژنە قومری تەمەشاکە. پیاو کە قەیدی نا ڕێک و پێکە جوانە بەس بە زۆری نابی لێی گەڕێ ئێستە باری ئەوەی نمایە بچی ژنی لۆی بینی بەخۆی با بینتەوە. تەمەشاکە کوڕم. ئەزانی چۆنە بەخوا باوکە من تەماشا ناکەم من بە دڵی خۆم هەڵیەبژێرم. خەڵاس. بەس تەمەشاکە. قەی تەماشای ئەوە چی ئەو چی ئەو چاو چاوەنە. لێی گەڕێ پیاوەکە زۆری یەعنی ئەوەیە کە ئەوەت بابەت. پێ جوان نییە تۆ؟ نەوەڵا نامە. نەوەڵا مامە گیان داوای لێبوردن دەکەم من ژن نایەنم من بە دڵی خۆم نەبێ هەڵی نابژێرم. تەواو یەعنی ڕەوف. براژن ئەوەت پێ جوان نییە ئەنگۆ؟ قەیدی نا ڕەوف جوانیش بێ ئەخاوە بەخۆی دەبینتەوە بە دڵی لێگەڕێ خۆی. قومری نامانەوێ. بە ناوی خۆم و عایلەی خۆم ئەو عایلە فاشیلەی خۆم نیە داوای لێبوردن لەو عایلەی دەکەم لە ماڵی کیژەی بلێ کاکە ئەوانە عایلەکی موتەخەلیف و فاشیلن حەز ناکەن لەگە عایلەکی مسەقەفی وە چنگۆ تێکەڵ بن باشە ئەوانە زای چیان دەوێ ئەمن پێ دەلم چیان دەوێ ئەوانە عەلمۆدەیان دەوێ بابا عەلمۆدەیان دەوێ بابا ئەوانە عەلمۆدە ئەو دەلێ ڕائەسلی گەدا ها ئەدی ئەوەت دەوێ ئەوەت دەوێ ئەدی وەش دەلێ یومە عیون حەڕەک هەستە بابا هەستە هەستە شەرخۆری بین هەستە گۆلش وەکت نتلاگە ئەوە خرفای چ؟ خرفای پیاوەکە ئەدی ئەوەتان دەوێ نا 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 ئەوەمان نایە من ئەوەمان ئەڵێم ناوێ. ئەڵێم ئەم قۆزیەی خۆم با سەرف نەکەم لەوەیە. ئەدی قۆزی خۆ چ قۆزی دەیە تو باشە، کوڕم ئەتوو ئەتوو بچێ ناو شێتان شێتخانە دەرت دەکا ئەمن یە تۆبە چیتکە تێکەلی شیوانە نابم ئاتوش نییە چیتکە ژنمان لۆ مەبینەوە بابا دەشبینیەوە یەکەشی ڕەقی زەمان لۆ بینەوە هەزار. بابا دانە بۆمان بابا باوکە گیان ئەخر من گوناح نییە ئەم هەموو قۆزیەی خۆم لەوەیە سەرف بکەم. کورە بەس بڵێ قۆز وەڵا هەموو سەر ژێلاکت دەشچێنم. چی لەو ئەوە چ کوڕەکە عەیبی تیەوە ها هەزار ژن لۆ عالەمێ دیتەوە هەموو سەرکەوتوو بووینە ئەتوو چی ئاخر ژن لە ها، ناوێت ئیسفرنجی ناسوڕێ بابا ئیسفرنجی ناسوڕێ کو باشە عەبۆی برا ئەم چ بۆ مالێ برم ئێستا من کاکە زۆر داوای لێبوون دەکەین حەز دەکەی دێین سوڵحیان لەگە دەکەین وەڵا حەقە. پارەش دەدەم بەس وازمان لێ بینن باشە باشە کاکە باشە ئەم جارەکە ئەم ژن لۆنگۆ بینمەوە تۆبە تۆبە هەتا دنیا مایە ئەتوو مارم داری خۆ لە مزنیای مات خرا لەبەری وەڵا وەرە نا وەڵا کوی مەفلیم کاکە سەرچاوم. بەخێر چی ئەو لەو کوڕ خۆت دەشچێنێ ئەوەندە. باشە وا. باشە بۆ ئەکەی باوکە تۆ؟ باشە وا. باشە وا لە پێش کاکە بۆ حەیا و ناموس. ئێ من ژن نایەنم کاکە بە دڵی خۆم نەبێ نایەنم باوکە تۆ خەڵاس تەواو خۆ بێنی. منداڵ نیە با بە دڵی خۆی بێنێ بەس بەس پیاوەکە حەیامان چوو. بزانەوە پێت دەرێم کورە هەتا یەک هەفتەی دیکە ژنی نەینی ڕازی نەبی ژنی بینی لەو ماڵەی ناژی باشە فڕێت دەدەمە دەرێ تێگەیشتی. ئەی ئاخر باوکە وەڵڵا ئەزانی چۆنە خۆیشت بە زۆر ناکرێ بێ من دڵی خۆم داوای کا. ئەوە ئەمن قەراری خۆم دا ئەوجە تو پیاو با تا هەفتەکی ژنی مەینە. وەڵایی من ئەڕۆم ئەو دیو دایکیان. لۆ کوڕم. ئەچم لەگەڵ کەپڵەکەم قسە ئەکەم. کەپڵ کێیە؟ کەپڵ. لەگەڵ خۆشەویستەکەی خۆشەویستەکەی. بە یارمەتی باوکی گیان. خۆشەویستەکەی. بە ڕۆفیش بڵێ تەداخولی من نەکا. باشە کوڕەکەم. ڕۆشتنی. خۆشەویستەکەی وەنیە؟ خۆشەویستەکەی لە خۆی قسەی دەکات دەبێ کارە گەنجە. شتە پسکە دەبەی بابە. لۆتەوە لۆتە پس دەکەم لۆ. پسکە قومری. خوا کوڕی منە کوڕی توشە. قومری. هەستە هەستە بڕۆ چایەکەم لۆ لێدە هەستە. با خۆشەویست بکەرەوە عالەمە حەڵال ئەوی حەرامە وەڵڵا. لە کەی ڕا فێر بووی تەپڵ دەبتە خۆشەویست کچێ؟ خۆشەویستی قڵیتی قڵ. هەستە بڕۆ قڵیتی. بەشکەم دەینی. لە قلم نان دەزانێ قومری. ئەنجا با سەبری وەرگرم. دەی هەڵیگرە. ئەڵڵا سەبری گیان چۆنی؟ چۆنی بە قوربانی ئەو چاوانەو بم. کچێ من بە قوربانی ئەو چاوانە بم ڕۆژی سێ جار وەکو حەبەها بەیانی و نیوەڕۆ ئێوارەی خۆی ئاوە قوربانە بم. لە قسە خۆشەکانی خۆت ناکەوی ماڵەکەم. ئەلێم سەبری. گیان. کە ئەڵێی گیان نییە حەزەکەم ببم بە کرمەکان ئەوەی کە خوێی پیاکە نەتێت. ئەرە وەڵایی کورە ڕەوفی مامم وازمان لێ نایەنێ وازمان لێ نایەنێ کۆبوونەوە لەسەر کۆبوونەوە لەگەڵ باوکمایکە باش نی بۆ بێنی بابە تۆ هەقت چییە هەقت چییە مردوم لێ بە سەری تۆ دانیشتبوو لەسەر سیزەمەکەش ئەوە بە پێوەیە منە درێژە بابە. قوربانە بم قوربانە بم بەخوا من و تۆ هەر بۆ یەکە بین. بۆ یەکی هەر بۆ یەکین ئەڵێم سەبری ئەمشەو دانیشتم بە دڵی خۆم شعرم بۆ نووسی شعر ئەمان شعر ئیلهامم بۆ هاتبوو هەتی تۆ کێو هەڵبژاردووە ئەرێ تۆ ئەم قۆزەو لە کوێ دەست کەوت بۆ بخوێنمەوە؟ دەی گیانەکەم شعرەکانی تۆ زۆر تایبەتن ئەزانم. ئەی چۆن ئەجا شعرەکانی من هەمووی بە قووەت سەبری گوێ بگرە. ئەو هەموو جوانییە و تەمەنی بردم. خۆزگەم بەو ڕۆژەی تفت تێکردم. بەخوا خۆش بوو. ئەرێ دە ئەو قسە ئەنتیکانە چیە ئەیکەی؟ ئاخر خۆشمەوێی ئەها تۆ سەیری کە ها شەعر بە دوای شەعر ئەڵێ بڕۆ بەو لاوە ئەها ڕوومەتت سێوە لوتت وەک بامێ خۆزگەم بەو ڕۆژەی ماچەکەم مایتێ ئەها ئەها چەند خۆش بوو ئەها ئەم گوێ لەمەیان گرە ئەمەیان زۆر بەقوەتە بە باوکت بڵێ کەپڵەکەم قۆزە لوتی ئەبینم حەزم لە مۆزە ئەها مۆز مۆز تۆ سەیری کە ها لە کوێوە هێنامە قۆز مۆز. بەخوا شیرینی. جا جارێ چیو بینی بەخوا ئەمنە هەزەلیم ئەمنە هەزەلیم تۆ چیو بینیوە ئەمەیان خۆشە سەبری گوێ بگرە سەبری عەتر و ماسکارا و سوراو و سپیاو ژن لە خۆی نەیا ڕێگە بێ بە پیاو تۆ بڵێ ختە منیش ئەڵێم میاو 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 بەخوا میاویش دەزانم. ئەی خوا بۆ منە بێڵێ چەنم خۆشەوێی شیرینەکەم زۆرم خۆشەوێی زۆر. کورە ئەمە تۆ لە کوێ بووی ئەم هەموو جوانیە نازانم من بەم ڕۆژگارە لە بازاڕا ئەگەڕێم نیە شتی وەکو تۆم نەبینیوە ئەمە ئەمە تۆ چیت ئەم هەموو جوانیە سەبری. تۆ خۆت جوانی خۆت شیرینەکەم ئەی قۆزەکەم. سەیری کە ئەوە دەموچاویشم نەشتووە جارێ دەموچاویشم نەشتووە بیشم وەلی کە قۆزە بم جا با شعرەکە بێینە سەر شعرەکە ئەبم بە قوربان باڵاکەی سەبری دڵم بۆتە کوڵێ وەک کتری و قۆری باڵاشم بەرزە ئەڵێی نەمامم بە قوربانە بێ ڕەوفی مامم ڕەوفی مامم ڕەوفی مامم. هەر بژی ئەو شعرە جوانانە چۆن ئاوا ڕێک ئەخەی؟ ئەڵێم سەبری گیان بە باوکت بڵێ بڵێ مەوعیدێکمان بۆ دانێ کەی پیاو بێ. باوکم بە قسەی منەکە سبەی شەو وەرن هیچ ئیشی نییە. ئێ سبەی شەو سبەی شەو. دەی زۆر باشە سبەی وەرن لە خزمەتتاناین. دەی بای. خواحافیز. خواحافیز خواحافیز. باوکم ئەو هەواڵە خۆشە بە من باوکم و خان. هێ هێ ژیان پێشان ژیان چەند سادە بوو گەورە و گچکاتی هەبوو ئیحتڕام هەبوو ئوسوڵ هەبوو وای لەوەتی تووشم بە تووشی ئەو ژنەی هاتیە کوو تەعتیم بوویمە کوو فەوتام فەوتام لەو ژیانەی کوڕە کەچی وەکی خۆی لێ کردیە ئەویش گەورە و گچکاتی نازانی هەی عەمرتان نەمینێ ئەرێ وەڵڵا. هەی کوڕ بتبینم نیە. باوکە باوکە حەسە خەبەرێکی خۆش خەبەر العاجل گەرم و گوڕ ڕاستەوخۆ. مەعاش هاتیە؟ کورە مەعاشی چی باوکە تۆ دایمە دڵت لای مەعاشە. ئەرێ کوڕم لە مەعاشی مهمتر هەیە؟ ئا موچەیە. بە عەمرت نەمینێ موچە و مەعاش چ فەرقی هەیە؟ دە تۆ هەسە باوکەی چیە ئەو مەوزوعە؟ خەبەرێکی زۆر خۆش. خێر. پیرۆزباییم لێ بکە. ئەی لە چ نابێ بزانم چیە؟ وەڵاهی باوکە گیان سەبری گیان وتی سبەی شەو وەرە خوازبێنیم. سەبری گیان کێیە؟ سەبری گیان نایناسی سەبری گیانی کەپڵم. ئەی عەمرت نەمینێ سەبری گیان پێی گۆتیە وەرە داخۆ. ئەی چۆن؟ ئەی داوە شێرێ وەڵا بزانە چەند ساڵە کوڕی منی ڕۆژەک گۆتیتت بابە گیان. ئەخە ئەزانی چۆنە سەبری گیان ئەها زۆر گونجاوە لەگەڵیا باوکە سەبری گیان ئەها چەند خۆشە جوملەکە. چەند خۆشە یان لە ئێستاڕۆ نییە هەندری ئۆمەریمان داگرت یانی دزڕانیتمان. بەخوا ئەزانی چۆنە باوکە ئەیهێنێ ئەیهێنێ ئەرێ بەخوا باوکە. ئا ئا ئەوجا بارکە ئەوجا وای بارت قورس دەبێ ئەوجا پێت دەلێم هەرگرە کوڕم بارت ڕەنگینە. قەی ناکە بەس سەبری گیان لە ماڵەکەیا بێت و بە ماکسێکی سوور و هاتوچۆ بکا بەڵێ باوکە ها بەڵێ. ئەخە کوڕم ئەمن کوو بچمە داخوازی یەکەکی نەمدیتیە نابی بزانم کێیە کووە. باوکەی گیان بەقوربان خۆم بینیمە خۆم ئیختیارم کردووە ئەزانم کێیە بەدڵی خۆم هەڵەبژاردووە سەبری گیان باوەڕە هەبێ لەوە جوانتر نییە. ئێ من نەمدیتیە. ئێ پیشان دەیە. کوو کوو ڕاوە ڕا لە کێ پیشان بدەی؟ ئەوەتا ها. ڕەسمی لە کن دەیە؟ ئای چۆن ئەرە وەڵا 50 ڕەسمی منیش لای ئەوە. ها ها چەند جوانە. وەڵا بابە جوانە. ها ئای چۆن. ماشەڵڵا جوانە. چاو برۆی باوکە. ئا ئەوە زۆر لەوەی جوانترە وەکی ڕەوف دیتبووی. کورە ڕەوف کەی ئیختیارەکانی جوانە ئاخر ڕەوف چوسانێ وتانە سۆسی. وەڵا بابە جوانە. تخوا باوکم مەرە خوا قەی غیرەی لێ ئەکەم. کورە کورە ئەتێ بابتم ئەمە یەعنی ئەگەر قسمەت بێم دەم بە خەزوری وەی دەکا لە جێی بابی وەی مە. بەخوا من غیرە لە سێبەرەکەش یەکەم کە ئەڕوا. ئەوها. ئای تر باوکە گیان سبەی شەو مەجموعەیە پیاوی پیاوانە کۆ ئەو نەمایە دەم چاوت بڕشێنم کوڕ. ئەخر. قومە با داکیت بزانی کوڕ. ئێ باش. قوم قوم. ئاو دەرێنێ لە تەنکی. کورە قوم کورە داکت گاز دەکەم قومە. ئەرێ ها ها ها. ها لە بە مەڕان ها. قومە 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 چییە دیسان؟ وەرە ئێرە دانیشە. نا عەیبم نییە لێرە دانیشتیمە. دایک گیان. ها. بینە کوڕم بینە. ئەها. ها کوڕەکەم. ئەها. ها گیانەکەم. ئەوە لۆ خۆی یەکەکی هەڵبژاردیە. ئێ. تەمەشاکە گە عەقڵت دەگری بچینە داخوازی. ئەڵڵا ماشەڵڵا. ئەوە ئیختیارە نەک مامە ڕەوفیش. ئەی دەست خۆش بێ کوڕەکەم بزانە پیاوەکە نەمگۆت نەمگۆت لێ گەرە بابە دڵی خۆی هەڵبژێری. جوانیە دایە؟ ماشەڵڵای لێ. ئەها سەری کوڵمی کە کوڵم ئەها هێلکەی قازی بینیوە؟ شتی وای نییە. هەوکە زانیمان زانیمان کوڕم دە بگرە هەر جوانە زانیمان. ئەرێ وەڵڵا. دەزانی چیە؟ ئێ. کەینێ گۆتیان وەرە. وەڵا وتیان سبەی شەو وەرە. سبەی شەو؟ ئا. دەچین. ئەوجە گۆتم قومە. گۆتم با تەلەفۆنیش لۆ ڕەئوفی مامت بکەم. ئەوە مەوزوعەکەی تێکدایەوە مامە ڕەئوف. کورە کوڕم ئاخر لە گەرما ماندی بوو هاتچووی کردی عەیبە ئێستا بە بێ وێ ئیشەی بکەی. ئێ ئاخر بۆ بێ باوکە ئاخر قەیناکە مامە ڕەئوف چ دەورێکی هەیە؟ نازانم چ بە ڕەئوفت گرتیە. کچە بابە هەر بێ لە گەرما کو برا گەورەمە نابی نازانم تۆ قسەی خێری بکە پیاوەکە دە وازی لێ ئێ بینە. دە پێی دەرێم دەرێم بابە لەوێ هیچ قسەی نەکەی. ئەی جا بۆ بیبەین لەگەڵ قسە نەکەی. هەیکەلە. ئێ بەس هەیکە کوڕ بەس هەیکە. ئەدی با بزانن ئەمەش یەعنی گەورەمان هەیە و پرس و ڕای پێ دەکەین ئەدی کو وەنیە؟ وەڵا ئیتر موهیمە ئیشەکە جێبەجێ بکەین. ئەرێ وەڵڵا ئەرێ جێبەجێ. وەڵڵا المهم دڵی تو خۆش بی کوڕە گیانەکەم کوڕە شیرینەکەم ئەرێ وەڵڵا ماشەڵڵا. چ بوو؟ وەڵا هیچ. لۆ ڕەئوفی دەکەی؟ ئەدی لۆ کێ دەکەم؟ ئەدی. دەی خوایە بڵێ نایەم بۆم ناکرێ. ئەرێ وەڵڵا. کاکە ڕەئوف کوی باشی؟ دەزام دەزام لە من عازیە تخوا لە من عازز مەبە نا نا برێ چ خەبەرێکی خۆشم پێیە ئەوە نازم بە خۆی یەکەکی دەست نیشان کردیە لۆ خۆی ئەوجە گۆتیتیان سبەی شەو دەبی بێنە داخوازی ئەوجە بەڕاستی ئەمە بە بێتو ناچین ئەوە جەماعەتیش دەلێن بە بێوی ناچین دەبی بێی گەوراتیمان لۆ بکەی بە پێشمان بکەوی ئا ئا سبەی شەو ئیشاڵڵە چاوەڕێت دەکەم ڕاست وەرە مانە پێکەوە دەچین. باوکە بڵێ گەر قەڵەباڵغ بی لە دەرگا وەستا. ئەوە ئەوە هیچ نیە دەلێ قەلەباڵغیش بێ من جێی خۆم دەدەمێ ئا ئا نازم زۆرەتی خۆش دەوێ ئەوجە چاوەڕێت دەکەین باشە کاکە ڕەوف دەست و چاوت ماچ دەکەم. یەعنی سبەی شەوە ڕۆین؟ سبەی شەو دەڕۆین. ئەرێ وەڵڵا ژنم هێنا. باشە باوکە پێم ناڵێی تۆ ئێستا ئەو ماڵە بێت ناڵێ ئەو ماڵە بوا بێ کەس و کارن بێ پور بێ خاڵ بێ مام ئێ عەلەقەل لانی کەم بانگێکی کیانە بکردایە بۆ ئێرە. ماشااللە ماشااللە ئەولادی خەرکی گەورە دەبی ئاقر دەبی کورە ئەتو ڕۆژ بە ڕۆژ گەورە دەبی ئاقر دەبی ئێ کورە نە مامت نە خار کەلکی دەفلسیان نیە کەلکی ئەوەیان هەیە بیان کەمە خزم و کەس کورە کەس نیە ڕاست نمایە نا کەس وەکی من ڕاست و دروست نیە کورە بە ئەوانە هەر تێدا نەبن. یەعنی هەمووی خراپە تۆ باشی. ی کورە وەکی بەکەلک نین حەینەت و تەبیعاتی پلکەکەت لێیە ماڵ خراپ زمان درێژ. ئەیە باشە وە ئیستا گەر هاتن و وتیان بۆ کەس دیار نیە چی ئەڵێی ئەو کاتە؟ چ دەرێم دەرێم تازیەمان هەیە و عەزمان نەکرد قەرەباڵغی بیتن و زۆر خڕ بین و هەر خۆمان و شتەکەی پێک دێین. فینەی کە هەر فینەی کە. ئەوە دەرکەیە دە هەستا هەستا هەستە بزانە هەون هەستا هەستا بزانە بزانە ئەو سەر و مێژەڵاکە و قۆرنجەی بزانە بێ ئاقل. فەرموو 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 یاخوا بەخێر بێ یاخوا بەخێر بێ عەلەیکوم السلام. باشی مام ئەحواڵت؟ یاخوا عەلەیکوم السلام. کاکم ڕەوف برا گەورەمە. فەرموو فەرموو وەرن دانیشن وەرن. قومری خێزانم. یاخوا بەخێر بێ خۆش بی یاخوا خۆش بی. جێ پیاوان مەگرە عەلی لێی دانیشە وەرە ئێرە وەرە. یا اللە یا اللە. ئەوە یاخوا بەخێر بی یاخوا بەخێر بی یاخوا بەخێر بی. نازانم کوڕەکەم لەگەرمان بوو دەبی دەبی لە ئەوەتا ئەوەتا ئەوە زاوا نیە؟ ئەوە کاکمە برا گەورەیە. ئەوە برا گەورەی منە. دەوەرە کوڕم وەرە دەوەرە ئەوە زاوایە ئەوە زاوایە ئەوە نازمی کوڕم. یا اللە. سبحان اللە حەیدەری قالۆسەی دار و دڕی خڕ کردتەوە. ئەوە نازمی کوڕمە زاوایە. ها؟ نازمی کوڕمە زاوایە. ئەوە زاوایە؟ ئەوە زاوایە بەڵێ. ئەرە وەڵا قوربان من زاوام ئەوەشم بۆ بووکە خانێ ناوە. کورە و دارە هیشک و بریشکە بخۆ بۆ مەرکان و ئەوە ئەوە چێ هینایتەوە؟ وەڵاهی داوای لێبوردن ئەکەم هیچ تازەم دەست نەکەوت. ئەدی ئەوە چیە؟ ئەوە کاکم ڕەئوفە برا گەورەمە. برایمە. مامی زاوایە. ماشااللە کاکت ڕەوف دەرێ سۆفە قیتەیە وەلۆ. وەڵاهی ئەی چ بکەین. یاخوا بەخێر بێی. چاوەکەم سپاس دەکەین. یاخوا بەخێر بێی. خۆش بێ. ئەدی ئەوە؟ ئەوە قومریە خێزانمە دەکا داکی زاوای. ئەها. ئەرێ وەڵا. بەخێر بێی. ئەمنیش عەبۆمە بابی زاوایمە. بەخوا شکەکم کردبوو ئەتوو. ئەرێ وەڵا. ئا شکەکم کردبوو ئەتوو. بەخێر بێن سەرچاوە. خۆش بێ یان ڕۆژ بێ. وەڵا ئەوجا ئەوەی ڕاستی بی ئەمش ئەوە کوڕمە. بەرێ ئەوە ماشەڵا. ئەوجا ئەوە گچکەکەیە یان گەورەکەیە؟ ئەوە گچکەکەی ئاخر گچکەکەی ئەوە خاپەرۆکە خاپەرۆک. بەرێ بەرێ. عەمرێ درێژ بۆچی بەژنی. ئەوجا. کاکە خزم و کەسەکان هێشتا نەهاتینە؟ وەڵا ئەوجا تۆ هاتی چیی لەمە بخوازی خۆ خزم و کەسمان دەخوازی کورە کاکە کورت و موختەسەری تازیەمان هەیە و حەزمان لێ نیە ئەو قەرەباغی و هەرهەلە و ئەوانە لێ بدرێ و تەواو. ئاخر مامە تۆ قەینا خزم و کەس و کارت بۆ چیە تۆ قەینا مسارەعەیان لەگەڵا ئەکەی تۆ قە چیە بەسەر ئێ قەینا قەینا ئەدی ژن چیش بە مێردان کوو دەبی نابێ کەس لەکەی دانیشی بەش کوڕت و بۆ خۆتی. هێ هێ کورە تو لە ناو مارە خۆت محاسەبەمان دەکەی هەوکانی کاکە ئەو شتە هێن لە نا نا خۆت ئەتو هی نا نا ناوێ ئەتو وە هەلال عانەوە. کاکە ڕەوف دە ڕاوەستە ئەتو با تێت بگەم تێ ئەوە بڕێک عەقڵی تەواو نییە. یەعنی شێتۆکەیە مەیلە و مەیلە و. دروستە کاکە مادام شێتە گۆ لۆی نایتەرێ لۆ گۆ هاتنە شێتخانە یان هاتنە چیش بخوازن ئەوە هەر هەر تێکم دا هەر نەبوو وای. هەموو ئەمن شێتم ئەدی مادەم شێت لۆ ئەم کورە زلەیە بابە کاکە. من شێتم بۆ خاتری خوا واز لەو مەوزوع وتم مەیهێنە باوکە کورە وتم ڕاوەستە ئەتوو دەزانی چیە؟ هەوکانێ دەزانین چیە ئەو ئیشە سەر ناگری ئەمن هەر سەر دیلاکیم دیت ئاقڵ بەو سەلامەی ئەتوو نەگرت. نا ئەتوو دەزانی چیە ئەتوو جێ بدە من هێور بەوە هێور بەوە زانی چیە ئەها ئەوە مەرەقیتی خوی لە ئیشان بۆ کوتی عەلاسە زۆر دەزانی جێ بدە من ئەوە. زلۆی خوی لە ئیشێ مە دەکوتی کاکە خۆ لە ئیشێ مە مەکوتە کاکە. واقع دێ من نادیم دا خۆش جیژت. ئێ ئێ دەڕاوە کاکە ڕەوف دەڕاوە ئەتوو ڕاوە کوڕم ڕاوە ئەوە دەزانی چیە ئەوە لە وەختی خۆی با مەوزوعەکە لۆ باس کەم ئەوە کوڕەک هەبوو مەرەقی لە چیژەکی دابوو ئاها دەیگۆ ئیلە دەبی ژنم لۆ بینی یانی ئەوم لۆ بینی بابەکەشی نەیدەهینا وەڵا کوڕە هات پرسی بە کێ کرد بە کاکەم ڕەوفی کرد. ئەی لۆ خراپ بۆ جا؟ کاکەم ڕەوف ڕێی لۆ دانا گۆتی بڕۆ بە داکت بلێ زیز بە بڕۆ مالی بابت. وەڵا ژنە هەستا بڵێن بە قسەی ڕەوفی کرد ڕاستەوە مالی بابی یەک مانگ نەهاتەوە بلێ نەتیجە چی لێ هات؟ چی لێ هات؟ بە برای خۆم بلێم کاکە کابرا نیە کابرا چوو ژنەکی عارەبی هینا قیت قیت لە ژۆرەی دانا گۆتی ئەو جەنگۆ قەت مەیەنەوە. هۆ چیە؟ هۆ هۆ عیلە عیلە لە چێ و بەس پێ دەکەنی کورە. وەڵای قسەی باوکم زۆر خۆشە ئەوە قسەی بکردی نەک مامم. دڵی خۆشە دڵی خۆشە لەبەرئەوەی پێ دەکەنی. ولۆ قسەیم دەگێرنەوە جەماعەت. ئێ کورە چ قەیدەیە قسە قسە خۆشەکانت دەگێڕمەوە ئەفعالە جوانەکان لەوەی زیاتر چیە لەوەی باشتر. ئێستا جەماعەت واز لەو مەوزوعەی بینن ئەمە هاتینە لۆ ئیشی خێرێ هاتینە لۆ داخوازی کچەکەت حەزمان لەو تێکەڵ بووین حەزمان لێیە خزماتتان لەگەڵ بکەین. ئەوە دەزانی چیە ئەمە بەڕاستی عایلەی لەنگۆ باشترمان بەدەست ناکەوی ئەو وەسفەی نگۆ کرایە چشتی وەها نیە ئەمەش حەزمان لێیە لەگە عایلەکی تێکەل بین دوو پیاوی تێدا بی چشتەک بوو دوو قسەی لەگە بکەین. ئەمە قسەیە ئەمە قسەیە بەڵام تۆزێ خێراکەن بەخوا من ئیشم هەیە. حەجەرێ چت هەیە کاکە؟ وەڵاهی گوڵەکەم تۆزێ ئاوی کەم تیا مابا لەوە زیاتر وشک نەبێ. دەزانی ئەگەر ئەنگۆ وا بکەن هەتا سبەی ئەو وەختی بووکتان پێ نیشان نادەم چیژی خۆم نیە پێتان نیشان نادەم. نا نا تەواو تەواو ئەتوو چیژی خۆتە و حوڕی و ئەرێ وەڵا. حوڕە ئەرێ وەڵا ئەوجە گۆتم پێمان خۆش بوو بووکی خۆشمان ببینین وەنیە؟ ئەگەر بانگی کەی با بیبینین پێمان خۆش. وەڵاهی هەمکانێ نیە قسمەتە دەرێ نیە باب نەبتە ڕێگر لە قسمەتی ئەگەر نا نیە وەها دەمارم جۆت بۆ نیە کە تەمەشای ئەو سەر و شکلەی دەکەم و تەمەشای ئەوەی دەکەم نیە دەرێ تێکی دەم. ئەی دەستت خۆش بێ باوکە تێکی دە. ئەزانی چۆنە مامە گیان ئێمە دڵمان بەیەکەوەیە و ماشەڵا کچەکەش ماشەڵای لێ بێ چەند جوانە. دەزانی چیە نا نا کورە مامە سوعبەتمان لەگە دەکە دەزانی چیە برام ئەمە بەڕاستی ئەوەی زانیتمان عایلەکی باشن و کچەکەشتان رێک و پێکە و بەناز بەخێو کرایە وەنیە ئەوجە بەڕاستی ئەمە حەز دەکەین نیە خزمایتان لەگە بکەین کوڕەکەشم هەر بەناز بەخێو کرایە ها تاقانەیە نیتم لەوە زیاتر. ئەتو ناوت چ بوو؟ ئەمن براگەسکەت عەبۆ. ئەها ئەوە براتە؟ ئەوە کاکەم ڕەوف برا گەورەمە. وەڵڵە وەیان دەگۆ دەیانگۆ بەرە مارێ عەبۆ سیرخۆری هەون وەنیا؟ ئەوە سوپێ. ئەه کورە وە چتان کردیە ماردا سیرە دنیای خرا کرد دەرێم ئەوە زاواش ئەوها سیرخۆرە؟ نانا زاوا حەقی لە سیری نیە ئەوە لە منداڵی ڕا مەرەقی سیرە. وەڵا گە زاوا سیرخۆر بێ هەر عەفتەکە دەبی چیژم بە جەنازەی بێتەوە. نا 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 زاوا دەرێ گوڵە گوڵ. نا نا غەمت نەبی. ئەی لەو گورێ وەڵڵە نازانم ئەو چیژە شۆخ و شەنگەی من ئەو چیژە نازدارەی من ئەو چیژە تۆپە گورەی من نازانم کو. قیسمەتە قیسمەتە. لۆ لۆ چ عەیبە هەیە کوڕمان مام سەعید چ باوەڕکە عەیبە هەیە. کاسبە. باوەڕکە نیە کچەکەت نیە لەگەری دەحەسێتەوە. خەنی دەبی. ئەدی. وەڵاهی وەڵاهی دەزانی چە با پێتان بلێم کورت و موختەسەری. ئارێ وەڵا. ئا ئامن چیژی خۆم نیە. تەمەشاکە لە دەر و جیرانانیش بپرسە نازدارترین کیژی ئەو گەڕەکە کیژی منە. وایە وەیان گۆ مارم قەبرە وەیان گۆ بستەک عاردنت بە ناو بستە عاردەکی وەیان گۆ. جوانی نیە بزەبت بزەبت جوانیەکەی بە داکی چوە الحمدللە بە من نەچوە. دیتیتمە دیتیتمە. داکیشی نیە ئەوها ماشەڵای لێ بی جوان بوو ئەویش بە داکی چوە جوانی وی تاکی نیە. ئەدی دیار نیە داکی. وەڵای ئەوجا کورە هەند بە پرسیارن هەند بە پرسیارن ماشەڵاتان لێ بی ئەوە چ قەومەکەن ئەنگۆ مارۆ دان. ئەزمان لێ بزانین. ئێ کورە عەمری خوای کردی ئای. خوا عەفوی کە خوا عەفوی کە خوا لێ خۆش بی. داوای لێبوردن دەکەین نەمانزانی. ئۆی لەو گۆڕی برینێ خەرکی دەکولێنەوە ئەوجا ئەمن ئەو چیژەیەم ئەوها نیە بەناز پەروەردە کردیە خودا پێشایەدە نیە ئەوەندە نازم داتێ کورە ها سەر قژن دەستی لێ برند کەی نیە من؟ ئا ئا. ئەخ شتی وا نابێ بەس حەزەکەین بیان بینین من بە بەسمم بۆ کردوە بۆ باوکمان بینیشیانە. ئەها. ئەمە هەر بە تایفەوە لە مالێ لێدانی دەخۆین لە ژنی نادەین. ئێ دە باشە ئەو ئەو ئەوم بە در ئا. ئەدی ئیسراحەت کە لەوەی. ئەو کاکشت ئەو کاکشت کاکت. کاکم ڕەوف. ئا ئا قسەی بێ مەعنای لێ بکا پرسیاری بێ مەعنای لێ بکا قبوورم کورد هەر نایەڵم بێ بۆ ماڵمان. نا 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 ئیشاڵا بەدری تو دەبی. گاسی خوشکت کە بابیتن. باشە باوکە سەبری سەبری گیان سەبری گیان باشە بەسەر چاو سەبری گیان. بەس تو ئەو خوایەوە چی هاتە ژۆرێ نیە سەلاوەتە چی لێ دەن لەبە چاو زاری. دەوەرە خوشکێ گیان دەوەرە چاوەڕێی تۆم جەماعەتە وەرە. وەرە چیشم وەرە. بەخێر بێن. نوری پاک محمد سەلاوات سەلاوەتە چی لێ دەن لەبەر چاو زاری. اللهم صل علی سیدنا محمد هەدی نابینی ئەرێ عەبۆ ئەمن ئەوی دیتم لەناو موبایل ئەوە هەونی ئەویت کە مەریکە جەمال بوو. ئەرێ کوڕم ئەوە هەوە؟ نا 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 هەو نییە هەوە لەو چێ خوشکەکەی بێ ئەڵێم بەڵێ. ئەوە سەبریە؟ ئەرێ وەڵا ئەوە ئەوە سەبری گیانە. خوشکەکەو نییە؟ بەهارە سەبری گیانە هەنە یەک دانێ تاقانەیە. سەبریە؟ سەبری سەبری. ئەرێ وە چ پسکە پسکتانە ئەمە کاکە ئەوە چی ژێمەیە ها تەمەشاکەن وەڵا شەوقی لە گلۆپی بڕێ داکی داکم ئۆی پسک بەگەر دەنێ بابی بزانە بزانە. ئەرێ کوڕەکەم ئەتوو لە هیچ جێیەکت نەدیتبوو؟ نەوەڵا دایکە من بەس لە سناپ ناسیومە. ئایارۆ ئەوە ئیشی سناپیە ئەوە هەموو فلتەرە فلتەر کوڕم ئەتوو هەڵخەڵەتای. ئای لەو سناپە هەسە با بڕۆین بابە. گەرمە ساتە بەسەر هاتە سەیری کەن و پێبکەنن پڕ لە ساتە هەموو هەفتە بابەتی جوان لە کەناڵی دیمەن تیڤی بۆ پیر و جوان گەرمە ساتە چیتر بەسەر هاتە تەنزاویە تراژیدیە کۆمیدیە. وەڵا کۆمیدیە. حاجی پێم بڵێ وەزعتان چۆنە؟ کوی برێ وەزعمان خراپە کوڕم. باشە لەبەر چی؟ ئەم سەردەمە قەباحەتە مرۆڤی ئێستا ناڕەحەتە قەناعەتیان هیچ نەماوە کەس ئاگای لە کەس نەماوە چاک و خراپ تێکەڵ بووە گشتی بۆ پارە تێکچووە گەرمە ساتە بەسەرهاتە کۆمیدیە. ئێ چیتر؟ لۆ خۆت تەمەشاکە.